کە هاوکاریان بۆ داعشکۆ کردوەوە و بە زمانی کوردی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بانگەشە بۆ بیری تونڕەوی دەکەن. لژنەکە دەڵێت لەگەڵ بەرپرسانی چەند وڵاتێکی ئەوروپیدا کۆبوونەتەوە و بە هاوکاری فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هەرێم سەرقاڵی گرتنەبەری ڕێکاری یاساییین بۆ ئەوەی دەستگیر بکرێن و بدرێنە دادگا. ژمارەیەک هاوڵاتی کوردی نیشتەجێی وڵاتانی ئەوروپا هاوکاری دارایی بۆ ڕێکخراوی داعش کۆ دەکەنەوە و لە تۆڕی کۆمەڵایەتی فێسبووکیش بانگەشە بۆ ڕێکخراوەکە دەکەن. ئەمە وتەی ئەندامێکی لیژنەی با دیکۆمێنتکردنی تاوانەکانی داعش و ڕووبەڕووبوونەوەی بیری تونڕەویە کە لە ئێستادا لیژنەکە سەرقاڵی کۆکردنەوەی زانیاریە لەسەر ئەو کەسانە. نوێنەری وەزارەتی ئەوقاف لە لیژنەکەدا دەڵێت تا ئێستا زانیاری تەواویان لەسەر دە کوردی نیشتەجێی ئەوروپا کۆ کردوەتەوە، تەنانەت وڵات و شار و شوێنی نیشتەجێبوونیشان دەزانن. لیژنەکە لەگەڵ فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هەرێم سەرقاڵی گرتنەبەری ڕێکاری یاساییین کە ئەو کەسانەت دەستگیر بکرێن و بدرێنە دادگا، چونکە بە زمانی کوردی بانگەشە بۆ داعش دەکەن. ئێمە دیکۆمێنتمان لەسەر بەشێک لەو کوردانەی ئەوروپا کۆ کردوەتەوە و ئەوەندەمان دیکۆمێنت کۆ کردوەتەوە کە بتوانین لەگەڵ وڵاتانی ئەوروپا وڵاتانی کە لێژین گفتوگۆ بکەین بۆ چۆنێتی دەستگیرکردنیان و دادگاییکردنیان. جگەلەوەش هەندێک لە زانیاریمان لە هەیە کە هەندێک لە ئەو کوردانی کە لە ناو داعش بوون بە ناوی ترەوە بە ناوی تەزویرەوە ڕۆشتوون بۆ ئەوروپا، هەڵاتوون لە ناو ڕیزەکانی داعش دوای تێکشکانی داعش. لیژنەکە لەلایەن حکوومەتی عێراقەوە دامەزرا و وەزارەتی ناوخۆ و پێشمەرگە و ڕۆشنبیری و ئەوقاف و نوێنەری هەرسێ پارێزگاکەی هەرێم و دەستەی سەربەخۆیی مافی مرۆڤی تێدایە. لە هەرێمی کوردستان ئەگەر کەسێک هاوکاری ڕێکخراوێکی تیرۆریستی بکات یان بانگەشەی بۆ بکات، پێشتر بە یاسای ژمارە سێی تیرۆر مامەڵەی لەگەڵدا دەکرا. بەڵام لە دوای تەواوبوونی وادەی کارپێکردنی یاساکەوە لە ئێستادا بە یاسای سزادانی عراقی مامەڵەی لەگەڵدا دەکرێت. بە وتەی یاساناسان، هەرێم دەبێت بەو یاسانی کرای خۆمان بەرکارن داواکاریەک بۆ دەستگیرکردنی ئەو کەسانە ئاراستەی وڵاتان بکات. هەر تاوانێک کردارەکەی لە خاچی عراق ڕوویدا، یاخود ئەنجامەکە لە خاچی عراق بوو، یاخود دەویسترا ئەنجامەکە لە خاچی عراق بێتەکایەوە، یاخود کەسێک بەشداری کردبوو لە دەرەوە، لێرە بەشداریان کردووە لە دەرەوە. ئێمە ئەگەر بمانەوێت بە درێژی بچینە ناو بابەتەکە، دەبێ وێنەکانی بەشدار بوون تەماشا بکەین. ئەو زات لە ڕێگای بەشداری کردنی مادی یاخود معنەوی، یاخود لە ڕێگای تەحلیس کردن، یاخود لە ڕێگای ئیتیفاق لەگەر ئەو باندا ببێ گومان خازی قانونی عراقی دەبن و سلطاتی عراقی بۆیان هەیە داوای بکەنەوە. بە وتەی لیژنەی بە دیکۆمێنتکردنی تاوانەکانی داعش، ژماری ئەو کوردانەی لە وڵاتانی ئەوروپا نیشتەجێن و هاوکاری داعشیان کردووە نزیکەی 25 کەسن و تا ئێستا لیژنەکە زانیاری تەواوی لەسەر دە کەسیان کۆ کردوەتەوە و بامبەستی دەستگیرکردن و دادگاییکردنی ئەو کەسانە لەگەڵ چەند وڵاتێکدا کۆبوونەتەوە. یەشقادرێن ئارتی هەولێر.